دیارە ئێمە ئەمڕۆ وەکو ئەنجومەنی پارێزگای سلێمانی 56ەمین کۆبوونەوەی ئاسایی خۆمان لە هۆڵی کۆبوونەوەکانی ئەنجومەنی پارێزگا ئەنجامدا و کارنامەی کۆبوونەوەکە خۆی لە چوار بڕگەیا دەبینیەوە، سێ بڕگەی کە ڕاستەخۆ پەیوەست بوو بە زیاتر بە بەرژەوەندییەکانی گشتی لادێیەکان بە تایبەتی چەند گوندێک و هەروەها ناحیەی بنگر بە کردنەوەی داواکاریان هەبوو بۆ کردنەوەی بنکەی ئاگرکوژێنەوە کە ئێمە لای خۆمانەوە پێشنیارمان کردووە بۆ وەزارەتی ناوخۆ و بڕیارەکە لای ئێمە پەسەند کراوە بە کۆی دەنگی تاڕادەیەک ئەندامانی ئەنجومەن. و بڕگەی چوارەمی کارنامەی کۆبوونەوەکە کە بابەتێک بۆ گفتوگۆکردن لەسەر بابەتی کارەبا بووە، واتە ئەو کارەبایی کە لە پارێزگای سلێمانی بە ئیدارەی ڕاپەڕین و گەرمیان و پارێزگای هەڵەبجە ئەو کارەبایی کە هاتۆتە ئەم زۆنە و هەروەها گرفتەکانی کارەبا، گرفتەکانی بەڕێوەبەرە بەردەم بەڕێوەبەرایەتی گشتی کارەبای سلێمانی بە شێوەیەکی گشتی ڕوونکردنەوەیەکی تەواویان دا لەسەر ئەو بڕە کارەبایی کە ئێستا ئەدرێ بە پارێزگای سلێمانی و ئەو بڕە کارەبایی کە پارێزگای سلێمانی پێویستیەتی، واتە ئەو بەڕێزانە بەڕێز بەڕێوەبەری گشتی کارەبای سلێمانی و هاوکارەکانی ڕوونکردنەوەی تەواویان دا. وەزارەتی کارەبا و ئەنجومەنی وەزیران زۆر مەبەستیانە لە دوای ئەو دوو مۆڵەتەی کە لە دوو مانگی پێشوا درا بەو شوێنانەی کە بە سەرپێچی یا بە زیادەڕۆ کارەبایان ڕاکێشابوو لە هەرسێ پارێزگاکەی هەرێما کە بێن بە دەم هاوبەشیکردنەوە و دانانی پێوەرەکان لەلایەن کارەباوە. بۆیە لە دوای تەواوبوونی ئەو مۆڵەتە لە پارێزگای هەولێر و لە سلێمانیش لە دوێنێوە دەستمان پێکردووە و داوا لە هەموو یەکە ئیدارەکان و ئەو هێزانە ئەکەین کە پاڵپشتی ئەم کارە ئەتوانن بکەن هاوکاریمان بن بۆی کە ئێمە بتوانین ئەو زیادەڕۆیانەی کە تا ئەم کاتە تا ئەم ساتە نەهاتوون بۆ کردنەوەی هاوبەش و دانانی پێوەر و بە زیادەڕۆ کارەبا ڕاکێشن لەسەر مافی گشتی ئەو زیادەڕۆیانە ببڕین و ئێستاش هەر مۆڵەت هەیە بۆ ئەو هاوڵاتیانەی کە نەیان بەستووە، وەزارەتی کارەبا ئەو مۆڵەتەشی هەر درێژ کردۆتەوە، هەر هاوڵاتیەک پێوەری نییە بێت لە فەرمانگەکانی ئێمە مامەڵەی کردنەوەی هاوبەش بکات، بەڵام لە ئەمڕۆوە دەست کراوە بەو تەجاوزە، هەر شوێنێ تەجاوز بێ، هەر شوێنێ زیادەڕۆ بێ، کارەباکەی ئەبڕدرێت و غەرامە ئەکرێت و لە دواییا ئەبێت ئەگەر نەیەت بەدەم کردنەوەی هاوبەشەکەی جارێکی تر کارەبای نابێ و کارەبای پێ نادرێت. سوپاس بۆ ئێوە. کاک شێخ سالار من پێشڕەوم لە گەلی کوردستان، ئەو پێوەرە زیرەکەی کە داتان ناوە یانی پێشبینی وا کەن بە دانانی ئەو پێوەرانە چەنێک کارەبا بۆ دایرەکەتان بگەڕێتەوە و پێدانی کارەبا زیادەکا بۆ هاوڵاتیان؟ پرۆژەی پێوەری زیرەک دیارە هەنگاوی باشی ناوە، بە تەوەقوعی ئێمە لە ماوەی ساڵێکی ترا لەوانەیە لە ناو شاری سلێمانی تەواو بین. ئەم پرۆژەیە ئەو زیادەڕۆی و ئەو losses ەی کە ئێستا لە سیستمەکە هەمانە چارەسەری ئەکات. بە قەناعەتی ئێمە 20% ی کارەبا ئەگەڕێنێتەوە بۆ هاوڵاتیان و بۆ کەرتی گشتی.